کاک دیار چۆنی؟ باشی؟ وەڵا باشمە تو چۆنی؟ باشی باشی بەڕێزی. وەڵا باش کاک دیار ئەرێ ئەوە چیە لەوەی ئەڵمانیا ڕوویدایە گوتیان ئەتوو ئاگاداری؟ قادر نادر گوێ لەم گرە. بەرێ. دەنگی من تەسجیل کە. بێ بێ. ناتوانین دەنگی من تەسجیل کە. ئێوە ئێوە تەسجیلە. باشە قادر نادری. بێ. ڕقەمی دەکوێینە. کورە من ڕقەمی سەرۆکت پەیدا دەکەم زۆر نەورەی تو ئێستا پێم برێ چ بوو لۆ نەتوانی ئەمنیەتەکەی بپارێزی. ئەدەب تەبی ئەدەب ئەدەب تەبی بۆ عومرە ئێستا وەرە پێم برێ لۆ پێت نەکرا ئەمنیەت بپارێزی ئەو هەموو ئەزیەتتان دا ئەو مەسوول ئەمنیەت ئەمنیەتی ئەو بەرپرسە. پاراست وڵی جەنابی کاک ڕێبەر لە خوای بەزیابی سوپاس بۆ ئەندامانی پارتیمان کادرەکانی پارتیمان ئەو 102 ئەوانەی پەکەکە بوون بە ناوی ئێزدیان قسەیان دەکرد نەمانێش بێنە ژوورێ وتوو ئەوانەی پەکەکە بوون بە ناوی ئێزدیان قسەیان دەکرد نەمانێش بێنە ژوورێ وتوو ئەوانەی پەکەکە بوون بە ناوی ئێزدیان قسەیان دەکرد نەمانێش بێنە ژوورێ. تێگەیشتیانە قادر نادر بایکت پێ بڕێم. ئێ جلۆ ئەدی کۆ گۆتیان هێل. عەیبە بەو عومرەوە تو تەمسیلی پارتی دەکەی عەیبە ئەو ئەوە ئەدەبت نییە. جوون مەدە جوون مەدە ئەدەبت هەبی ئەو فێریان نەکردی داک و بابت قوتابخانەی بارزانی لۆ پێت نەکرا ڕێبەر ئەحمەدی بپارێزی. قوتابخانەی ماڵی بارزان دەکەم. ئێ لۆ پێت نەکرا ڕێبەر ئەحمەد و شیفای بپارێزی. چ پێم نەکرا؟ ئەدی لۆ ئەوەندە ئیهانە کران؟ چی؟ ڕێبەر ئەحمەد و شیفا. وەڵاهی ڕێبەر ئەحمەد بەخۆم لەگەلی سوار بووم و جەنابی شێخ شیفاش لە پارازراو بوو دوای ئەوەی سێ وەکو تو و غەیری تو بێت ئەو شتێکی زۆر ئیعتیادیە سەگەکانی وەکو ئێوە ئەوانەی پارەی سوریان هێلکەیان لێدان. ئەو شتێکی زۆر ئیعتیادیە. هێلکەیان لێدان. لە کێدا؟ لەنگۆ. وەڵاهی هیچ شتێکم پێ نەکرد جێ وشت نەبووە دوای ئەوەی ئەتوو مەبەستی چییە ئەتوو بەم دەڵێی ئەتوو بەرپرسی ئاسایشی من بە شانازیەوە من قوتابی ڕێبازی مەلا مستەفای من. بەو زمانە پیسەتەوە وەنیە؟ کورە ئەدەبت هەبی کورە ئەدەبت هەبی قسەک فێر بە کو بەشەر لە ئەوروپای دەژی لە ئەوروپای دەژی. بە ئەدەبت هەبی لەو ئەوروپای دەژی ئەو زمانتە و چەند ساڵ لە ئەوروپای ئەو جا ئێشتان ڕەشەوڵاغی.